ساوی خوی گورتان لبه هاوریانی عزیز و خوشویز بخیر بین بو ویدیو که جاواز امرو تورنامنتی که پاپ جی کراوتا و کللین کمپانی اینفینکس و تورنامنتا که برگو اچه تورنامنتی که زور زور تایبتا که تورنامنتو دوره یاری پاپ جی موبایل بلاب خلاتکانی سرنز راکشا 4800 دلار خلاتا کرین او کسانی که براوابن لب دوره جابو اور برزانی که انوید بشداری بکن لم تورنامنت اکن زیکی 48 ورقه اکرید به هدیه بو براوکان اتوانن بین او لینکی که لدیسکریبشنی ام ویدیویا دام ناوا یا خود لینکی سر و ایناو فیسبوکا دام ناوا بیکنو راسو خو ام پر ریتان بو اکریتا و کسایتی جی بارینایا که اتوانن لرگی و داخلی تورنامنت اکن بنواتا بو ناو تو مار کردن اتوانن بین لیر داخل بنو داخل بون بو تورنامنت اکن بخورایی بلان آیا چون داخل ابید اصلا من فرطانه کم که چون داخل ابید بفزانی که براوی ام تورنامنت بهزو گوره اینفینکس سبد بویاری پاپ جی موبایل خوشیسان سرتا که ام پرایوت بو کرایه و پیس تو اکاونت یک لنا ام سایت داخل کرده بیت بو اویکا ام بزانی که تو براسی کسی ا سایت تو توانی بشدار بی لتورنامنت ک بو اویکا بشدار بی لتورنامنت ک او ورا یا خو لوگین تو جوین ک لیر جوین ناو تورنامنت ک بیتو او اکاونت ی تو داخل ک یا خو لیر ساين اپ ناو ک بو هول بلیر ساين اپ ناو ک و اتوانی لرکی فیسبوک و داخل بی و تراس خو زانیاری فیسبوک ک ناو تمن وشتکد ور اگریتو لگل آجماری که موبایل داخل کیتو یه ناو اکاونت کو اکاونت کد درست بیه بوی اسما اکاونتی خواهم داخل کن بوی ای عزیز خوشویس که بزند چون داخل کن باب زنی که خلاص آبادو بام شیوا زا دستنیم با ساین اپاو زنیاری کن داخل کن بالا مگه تو ابتدی لرگی فیس بوک یا لرگی هشت کو به داخل کی بود نبود فیس بوک آسانه دستنی با فیس بوک ایمیل و پاسوردی خود داخل کی تو دعایت زنیاری کی کاملی که بام شیوا زا تو اینی داخل بیا خود لرگی جیمیل است من لرگی جیمیل رو داخل کنم بودم بو ای که داخل بیت باش تین رگوی ساین اپ ناو کی ساین اپ ناو کی یوزر نیم یک بو خود داخل کی یوزر نیم یک ناو یک لیبل اگر شماره کا بون نه ناو خود حما 029 یعنی هر شته بو که داخل کی لیر ایمیل کی خود داخل کی او ایمیل پی اس که هات به بو ای که ربط کی لی خود لرگی فیسبوک او لرگی هشتگ او به تیک توک او به هشتگ او به تو این داخل بی بلا باش تین رگا برای من او که بر شوی ایمیل داخل بی اسای شبه هر رگا یک بی بو اس ایمیل خود داخل کی لیر پاسورد کانی خود لی ای لیره رگزی خود دیاری که نیرید یا خود میت نیر حالا بجیرین لیره موالیده که داخل که یه تو تمنه چنه که بو همو تمنه کشتوانه بجداری بکلم تو رمنده ولی رجماری موبایل که داخل کی سرتا چی تسر اوی که عراق حالا بجیری بو اوی که موبایل که بدوزنو که کودی عراق 0964 بایسا بیدوزینو اما نیسا ایراقم دو زیوان جا جماری موبایل کم داخل کم صفر حوصو اونه صفر حشتو اونه هشتیک بیک داخل هکید لیره و صحیلم دو چوار گوشه بو ای کبلی من رازیم بخال کانو سم بیتا که بمشو ازا چیتا نو داخلی تورنمیتا که بی و هنیسا زنیاری پیم لسا تورنمیتا که کچون بطاعتی جوینی بکی اما جوینیتی درست کردنی اکاونت کد بو ایسا بانم نبابلین من اکاونتی خوام درست کم و پیشاتانم چون جوینی تورنمیتا که بکن خوش ایستان دوای همو زنیاره کان پر کردو حساب جوینی تورنمنت کپ کی واته جوینی دوره کپ کی بود بو جوینی دوره کی تورنمنت کپ کی چی کی د سنی ب جوین تورنمنت کبیر نه چی اما بش یکمی تورنمنت کی و بش دومی شی هه اتوانید ک لیک کان خود داخل کی ک اما له هشت مان ک کات روزی چا شم ساعت هشت طاو ابد ناو تو مارکدن واته به پیش اواده نای خود تو مارکد به بو وای که بشدار بی ل دورکه و هر روز هشتی ما یکم یاری انجام دری ل ساعت 8 بو ابد ل ساعت 8 لناو ام ویب سایت آماده بید که نوتیفیکیشن ایتیا لرگی نوتیفیکیشن رو اگه دارد اکاتو هر شتیکو هر گرانکاری و هر زنیاری که به لناو تورنمنت که بوی لیر اگه داری تیا تکل چکا تکاتو پیویس آماده بید بوی که دست بینی با آماده بونا بوی لو کاتا آماده بی تو ساعت اک چاره یکی لسا حود بو هشت دسا هشت یاره که دست بی اکاتو بفزانین شیطانه بن ببراو بوی جوین کن دستنیم با جوین تورنمنتا بم شوازا انتریون یوزرنیم یوزرنیم که خود داخل که لناو یاری پاپ جیا بون نه لپاپ جیا یوزرنیم که نوی چیه بیره نه چیه آیدیه که نه گوری حتا اگو تورنمنتا که تابه اگر توی آیدیه که بگوری پیش روی خود داخل که آیدیه که خود بگور لیر آیدیه که خود داخل که که اتوید لتورنمنتا که بون نه نه وقت بو شوازا پیشاندری بلان بیره نه چیه با لگل آیدی پاپ جیا که تا یک شد بی بم شوازا اتوانی تو بناسی
بترسینەوە 100% هەر کاتێک بێت. دواتر سەمیتیەکەی تیم نەیمەکەوت دیاریەکەی بۆ ئەو تیمی کە تو یاریتیاکەی تیمەکە و حەزەکەی ناوی چی بێت تۆ لە سەرتاوە بە سۆلۆ یاریەکەی بەڵام لە کۆتاییە کە ئەگەیتە کۆتایی بە تیم یاریەکەی لەوێ براوەکان بە شێوەیەک لە شێوەکان هەڕەمەکی دابەشێکات و تیمی خۆی ئەبێت بۆیە ئاگدار بن ناوی تیمەکەتان بنووسن و بیرتان نەچێت. وە ژمارەی مۆبایلەکەش داخل کردووە ئیمێڵەکەش داخل کردووە هەموو زانیارەکان لێرە داخڵت کردووە دواتر دەستەنەی بە کرییت تیمە بەم شێوازە تیمەکەی تۆ دروستە بێ و تۆ یەکێکە بیت لەو 150 کەسەی کە لەم تۆرنامێتەیە بەشدارە بێت. لە بەشی یەکەمان 150 کەس بەشدارە بێ، لە بەشی دووەمیش 150 کەس بەشدارە بێ کە ئەو نۆی مانگ کۆتا ڕۆژی ناو تۆمارکردنە ئەمان 8 مانگە. بەڵام هەوڵ بن لێشیشانە ناوی خۆتان تۆمارکە چکە ناوی دووبارە وەرناگری و ناوەکەت ئەفەوتێ بۆیە یەکدانە ناوی خۆ تۆمارکە. ئەگەر هاتوو بەشی یەکەم پڕ ببووە بە 150 نەفەر ئەوە لە بەشی دووەم ناوی خۆ تۆمارکە و هەوڵ بە پەلەبکردن ناو تۆمارکردن و لێرە کری تیمەکەین بەم شێوازەش تیمەکەی تۆ درو. ئێستا من بە سەرکەوتویی لە ناو ئەم تیمەم ئەوە تا تیمەکەی من دەستی پێ کردووە یەک لە چوار مێمبەری تێدایە تیمەکەی خۆم ئەتوانن بچنە ناو تیمی یەکتریەوە بۆ ئەوەی لە داهاتووە تیمەکانتان بەیەکەوە بێ و بەیەکەوە یاری بکەن. ئەگەر هاتوو سۆلۆ نەبوو کە لەوانەیە گۆڕانکاری بە یاساکانە بێ لە کاتی یاریکردنا بەهۆی جیاوازی ژمارەکانەوە بۆیە هەوڵ بن ئەگەر چوار نەفەرن هەمووتان وەرنە یەک تیمەوە یەک ناو هەڵبژێرن بۆ ئەوەی کە لەگەڵ تیمی یەکتریا بن. باشە، ئەو توانی لێرەش ئیدی تی بکەی بە شێوک لە شێوەکان بۆ ئەوەی کە توانی داخل بیت و بە یەک تیم بچنە ناو بە یەک تیم یاری بکەن لە کاتی بوونی یاری تیمە ئەگەر هاتوو سۆلۆ نەبوو. بەم شێوازەش ئێستا تۆ ناوی خۆت تۆمار کردووە لە دەورەی پابجی بۆ بردنەوەی خەڵاتی 48 وەرەقە، واتە 4800 دۆلار. تاوەکو قۆناغی 16 لەو 150 کەسە کە یاری ئەکەن یاریەکە بشوی ئۆنلاین ئەبێ. بەڵام کاتێکە گەشتە قۆناغی 16 هەشت بە هەشت هەر سێرڤەرە و 8 کەس براوە ئەبێ، واتە دوو تیم براوە ئەبن. ئەو 8 کەسە لەلایەک بەیەکەوە بن، 8 کەسەکەی تریش لەلایەک بەیەکەوە بن، چوار چوار یاریەکەن. بەو شێوازەش چواری کۆتایی کە کاتە قۆناغی 16مین لە شاری سلێمانی لە ماز دیمۆڵ ئەنجامەدرێ، واتە کۆتا یاری کە ئەنجامەدرێ لە شاری سلێمانیە لە ماز دیمۆڵ لە بەرواری 12/12/2021، واتە چوار ڕۆژ دوای دەستپێکردنی تۆرنامێنتەکە ئەوە یاری کۆتایی لە مازیمۆڵ ئەنجامەدرێ بە سپۆنسەری کۆمپانیای ئینفینێکسە. ئەب دەورەیە وە لەوێش بە مۆبایل ئینفینێکس زیاریەکەی وە پێویستی شەکاتێک کە یاری ئەەکەیت لە تۆرنامەتەکە بە ئۆنلاین لە پێشوەختەیە بە هیچ شێوەیە کۆمپیوتەر بەکارنێنی تەنها ئەتوانی لە ڕێگەی مۆبایلەوە یاری بکەیت، چونکە لای ئەوان پیشانەیە کاتێکیتە ناوی یاریەکە و کۆمپیوتەرە پێ ئەوە ڕاستەوخۆ ئەکریتە دەرەوە لە ناوی یاریەکە. وە کاتێک بوونی هەر غەشێک هەر زانیاریەکە بزانن تۆ هاکت بەکارێنەوە یا غەشت بەکارێنەوە ئەوە دوورەخرێتەوە لە تۆرنامەتەکە. بۆیە هەوڵی بە هیچ شێوەیە غەژمێن بە هەموو شێوە ئەنتیچیت بەکارێنێ وە چاودێری توندی لەسرە بە شێوەیەک لە شێوەکان ئەو کەسانی کە چیت بەکارێنن ڕاستەوخۆ ئەکرێنە دەرەوە لە تۆرنامێنتەکە. و یاری کۆتاییش هاکیتیانابێت لەوێ ڕاستەوخۆ هەموو کەسێک کارمەندێکی بۆ تارێ و سێری یاریەکە یەکەن بە شێوەیەک لە شێوەکان و بە هیچ شێوازێک وریای ئەوە بن کە هاک بەکارنێن و لە ماپی ئیرەنگڵە و سۆلۆ ئەبێت و ئەگەری هەیە بە تیمی ژیاریکەن بۆیە تاو کەسە بەتاوەتی نازان بۆی هەوڵ بە تیمی خۆت دۆزەرەوە چوار کەس بن بووی ئەگەر بە تیم یاریکە بە تیم بەشدار بن لە ناو تۆرنامێنتەکە. بەم شێوازە توانی تۆ خۆت تۆمارکەی دەورەیەکی زۆر شازوونایە بوو گەورە ئەبێ لە سەرتاسەری عێراقا کە هەموو پلێرەکان لەم دوو خشتەیە بە شێوەیەکی بەرچاو خەڵکی کورد دەبن و خەڵکی هەرێمی کوردستانە بن لە هەموو شار و شارچکەکە ئەتوانن بەشدارم. و ئەگەر لە شوێنێکی ناتوانی لە مازیمۆڵ ئامادە بی بۆ یاری کۆتایی ئەوەت بیر نەچێ، تکایە هەوڵ بە هەر لە سەرەتاوە بەشداری مەکە چکە تۆ یاری کۆتایی ئەبێ لەوێ ئامادە بی. بەڵام بەدڵنیاوە هەمووتان ئەتوانن بۆ ڕۆژێک سەردانی سلێمانی بکەن و بێن بۆ مازیمۆڵ لەوێ کاتیش خۆش بەسەر بن و مۆبایلی ئینفینێکسی نۆتی 11 تاقی بکەنەوە تۆرنامێنتەکەشتان ئەنجام بن. بەشکم ببن بە براوەی خەڵاتی 48 وەرەقە 4800 دۆلار. و بیریشتان نەچێ خۆشەویستان من لە مازیمۆڵ لەوێ ئامادە بم لەگەڵتانە بم بەیەکەوە کاتیش خۆش بەسەر ئەبێ. بۆیە هەوڵ بن بۆ ئانەشی کە براوە نابن ئەتوانن لە 12/12 لە مازیمۆڵ بن لە بەشی ئینفینێکس لەوێ بۆ خۆمان کاتێکی خۆش بەسەر ئەبین. ڕەسمەگری قسەی خۆشەکەین، باسی گەیمەکەین، باسی پابجیەکەین، باسی یاریەکانەکەین، باسی خەڵاتەکەین، بابزانین کێ خەڵاتەکە بۆ دەرەچێ، ئەوانەی خەڵاتەکان بۆ دەرەچێ، ڕەسمی لەگەڵ ئەگەین، ڕەسمەکە بڵاوکەین. کاتێکی زۆر زۆر خۆش بەسەر ئەبین لە ماز
بازی مال شته کی خوش به با خو من بیکا من زوز حزه کم مو تبینم اما روز کی زور باشه بو همو من بیکا کو بینه لشن کو کاتی کی گنجاو شته کی زو سر درکه شبه بو آماده من لیل 12/12/2021 لمازی مال اما زیاتر بو او کرا ای عزیز خوشویز استفاده لیکن کپ توانی کمپیوتر کی باشی پیبل کی تو کنسول کی پیپ کری بو توانی زور به یاری خوشو سرنجاش شکان تحقیق تو یا خود موبایل انفلکسی نوت 11 پرو ببیتو و یکم کاش خلاتی تری جوره گری للاین انفینکسو هر حزم کم بتا پیبل مو آشنا بن بم تورنمنت گورن شرا زونه ابا کاتی کی خوشو هشتی کی شتینه گشتن اتوان لکم پیوان بلن بس سرچا بو تا رونه کینو او نی پتوانین کانال حما کوردش تنها بلاو کروی سرور کانا و تا لینک کانا به شوا زگ للاین کانال حما کوردشو ام تورنمنت رگ نخرا تنها ایمه کاری بلاو کرنو پروموشنی بوکین للاین کمپانی انفینکسو ام تورنمنت رخرا کاتی کی خوش خواتا لکم.